هاوتای نییە و شەریکیشی نییە. وە ئەفەرمێ لە صەحیحەینا هاتووە لە عەبدوڵڵای کوڕی مەسعودەوە کە ئەفەرمێ، پرسیارم کرد وتم ئەی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم چ تاوانێک گەورەترین تاوانە؟ فەرمووی چی؟ ان تجعل للە ندا وهو خلقک. بڕۆی هاوتایە بۆ اللە جل جلالە دابتاشی لە کاتێک کە اللە جل جلالە خەلقی کردووی. ئاخر چ کێ خەلقی کردووی؟ ئەوە بکە بە ئیلاهی خۆت، تۆ اللە خەلقی کردووی دەی با هەر ئەو ئیلاهت بێت تەواو. مەعقول نییە؟ یانی اللە جل جلالە لە هەندێک بابەتا نمونە هێنێتەوە لە قورئانا بەچی؟ ئایا ئێوە لە خێزانەکانتانە کەس شەریکتانە؟ ئەی بۆ لە پەرستنا شەریک بڕیارەدەن؟ بۆچی لە پەرستنا شەریک بڕیارەدەن؟ هل لكم مما ملكت أيمانكم من شركاء؟ تۆ چۆن شەریک بڕیاردەی لە چییە؟ لە عیبادەتا بۆ اللە جل جلالە. نمونەی ترە یەنێتەوە لە زۆر جێگای ترا بۆ موشریکین کە ئینسان شایستەی ئەوەیە هەڵوێستەی لەسەر کا. وە لە فەرموودەیەکی تری صحیحەینا رسول اللە صلی اللە علیە وسلم فەرموێ من مات وهو یدعو من دون اللە ندا دخل النار، هەر کەسێ بمرێت و جگە لە اللە ی پەرستبێت چێتە ئاگر بۆ هەتا هەتایە. چونکە موشریک بەهەشتی لەسەر حەرامە، انه من یشرک باللە فقد حرم اللە علیه الجنە ومأواه النار وما للظالمین من انصار، ئەوەی شەریک بۆ اللە بڕیار بدا ئیتر ئەوە بەهەشتی لەسەر حەرامە و چێتە ئاگرەوە بۆ هەتا هەتایە تیا ئەمێنێتەوە.